سلام علیکم خوشویستانم خوشحالم زارشتریات ما خزمت تامن پشتیوان مو لباسی امرو من دا باز لکرنوی پاکیجی یکی گل موبایل کانی کمپانی یومی دی جی دکین که استال عراق دا بردستا موبایل امرو من بریتی لیومی دی جی ای نوی پرو اوی لسر کارتونکیا لباشی پیش و تنها نسرا و یومی دی جی سمارت فون و سپاس با کمپانی های دیم راو که او موبایلی پیدین که یومی دی جی با زمانی یک سال لەلایەن کۆمپانیای دیمڕاو وەکالەتی وەرگیراوە لە هەموو عێراق دابەشکردنی ئەم مۆبایل لەلایەن ئەم کۆمپانیایەوەیە و لە بەش دواوەی مۆبایلەکە هەموو تایبەتمەندیەکانی مۆبایلەکەی لەسەر نووسراوە. ئێستا ئێمە دەست دەکەین بکردنەوەی پاکێجی مۆبایلەکە بۆی بزانین چ شتێکی تێدایە. لە بەشی سەرەوە تەنها مۆبایلەکە بەردەستە و لەگەڵ ڕێبەرێک وەرە ناو کارتۆنەکەیشی تەنها بارگاوی کەرەوەیەک لەگەڵ کەیبڵی بارگاویکردنەوە. ئەوەی بەلامانەوە گرینگە مۆبایلەکەیە. مۆبایلەکە تەبعاً هەر کە لە ناو کارتۆن دەری دێنی بەرگێکی شەفافی پێوەیە، ئەم بەرگە شەفافە ڕاستەوخۆ پێوەیە. تەبعاً بەڕاستی دیزاینی مۆبایلەکە زۆر زۆر جوانە، دوو ڕەنگی بەردەستە ئێستا، ڕەنگی ڕەش لەگەڵ ئەم ڕەنگە کە سەوزی دارستانی پێدەڵێن، وابزانم شتێکی زۆر زۆر نایابە. مواصفاتەکانی مۆبایلەکە لە دیوی دەرەوە گەر دەست پێ بکەین، چوار دەورەوەکەی ئەلمنیۆمە، دو سیم و فۆرجی هەر چوار سیمەکە دەخوێنێتەوە و لەگەڵ ئەوەشدا شوێنی میمۆریشی بەجا هەیە و لە بەشی پشتەوەشی تەوان بەشی پشتەوەی شوشەیە هەروەکو دەیبینن. بەشی پێشەوەشی مۆبایلەکە شاشەیەکی 6.3 ئینج لەخۆ دەگرێت کەوا بە دیقەی فول HD و خاڵی ڕوونی شاشەکەشی 409 PPI واتە پیکسل پێر ئینچ. و شتێکی تر کە لەو مۆبایلەدا باسی بکەین ئەوەش بریتیە لە کامێرەکانی. دیزاینەکەی جوانە، شێوازی ڕیزکردنی کامێرەکانی هەرچەندە تاڕادەیەک دووبارەیە، بەڵام بۆ مۆبایلە شتێکی تاڕادەیەک جوانتر کراوە و جیاوازتر کراوە لە بابەتەکانی تر. لە دواوە خاوەنی چوار کامێرەیە، کامێرای سەرەکیەکەی 48 مگاپیکسڵە و کامێرایش تر ئەڵترا واید بە 16 مگاپیکسڵ و دوو کامێرەکەی ترکیە چەند تایبەتە بە تەڵەخکردنی پشتەوە و ئەوی تریشان تایبەتە بە وێنەی شتی ورد ماکرۆ، هەردووشیان 5 مگاپیکسڵن. بەڵام جیاوازیەکەی ئەو ئەینۆ پرۆ لەگەڵ بابەتەکانی تری بریتە لە سێنسەرێکی گەرمی پێوکەوە، گەرمی ئینسان دەپێ و نزیکە لە ڕاستیەوە. وەگەر بێت و لەگەڵ ئامێرێکی تەندروستی گەرمی پێوکە لە نەخۆشخانەکان بەکاردێ، ئەگەر چەند پوینتێکی فەرق بێ، ئەگەر نا دەقیق دەتوانێت پلەی گەرمیەکەیت پێ بڵێت و فلاشێکیش لە پشتەوە بەردەستە. لە بەشی پێشەوەش کامێرەیەک لە شێوەی نۆچ بەردەستە کە 24 مگاپیکسڵە و کامێرای دواوەشی سەرەکیەکەی دەتوانێت ڤیدیۆ تۆمار بکات بە 4K بە 30 فریم پێر سێکەند. و لە ڕووی خێرایی توانە و ڕامی مۆبایلەکە، مۆبایلەکە خێراییە چارەسەرکێری هیلۆی لەسرە، هیلۆی P6 و ڕامیشی 6 گیگابایتە و بیرگەشی 128 گیگابایتە. و لە خوارەوەش شوێنی بارگاوی کەرەوەکەی لە جۆری تایپسیە و یەک بڵندگۆ بەردەستە و لە ناو کارتۆنەکە شێرۆکو باسمان کرد بارگاوی کەرەوەکەی بەداخۆ فاست چارجینگ نییە، بەڵام تەنها دەواتە و شوێنەکەشی وەکووتمان تایپسیە و لە پشتیشەوە بیرمان نەچێ 5 مۆرێک بەردەستە. و لە ڕووی پلاتفۆرمی مۆبایلەکە هەر لە ناو کارتۆنکە هەڵی دەپسڕی ئەندرۆیدی دەی لەسرە، خۆی نووسویەتی ستۆک ئەندرۆیدی دا، یعنی ئەندرۆیدی ستۆک، ئەندرۆیدی خامەکە زیاتر لە مۆبایلەکانی گوگل پیکسلەوە سەرچاوەیان گرتووە کە ئەندرۆیدی خام بەبێ گۆڕانکاری بەبێ دەستکاری لەسەر ئەندرۆیدی مۆبایلەکانی کۆمپانیای گوگڵە بەناوی گوگل پیکسل. بەڵام ئەمەیان تەڕادەیەکی کەم دەستکاریش تێدا کراوە، تەمان بەهۆی ئەوەی کەوا هیچ کۆمپانیایەک ناتوانێت ئەندرۆیدی ستۆک بەکاربێنێت، بۆیە ئەمانە تەڕادەیەکی کەم گۆڕانکاری تێدا کراوە و بیرمان نەچێت لە لای چەپیشی ئەم دوگمەیە لێ. ئەم دوگمەیە دەتوانی ئەگەر بێت و دوو زاردای بگری ئەو ئەپە دەبێتەوە کەوا تایبەتە بە گەرمی پێو، و ئەگەر بێت و دەستشی لەسەردا بگری بۆی کە دەسەڵ نەگری دەتوانی فلاشەکەی دواوە کار پێ بکەی. هیوادارم سوودتان لە بابەتەکە بینی بێت. لایکی ڤیدیۆکەم بکەن و سەبسکرایبی چەنالەکەم بکەن، شێریکەن لەگەڵ هاوڕەکانتان. ئەمە باسکردنێکی سەرەتایی مۆبایلەکە بوو بەبێ تاقیکردنەوە. ئەگەر بێت و ڤیدیۆیەکی ترمان هەبێت تا بێت بێت تاقیکردنەوەی تواناکانی مۆبایلەکە و تەواوی پارچەکانیتان بۆ تاقی بکەینەوە، ئەوە ئەو کاتی پێی دەگوتێت پێداچوونەوە و خاڵی لاواز و بەهێزی مۆبایلەکەش تێدا دیاری دەکەین. هەموو کاتێکتان شادی بێت و وەسەلامو عەلەیکوم.